کافر و زالیم و موشریک و مونافیق و ئەمانە اللە جل جلالە هیدایەتیان نایە. باشە بۆ نایەن ناو؟ خۆی نایەن ناوەشیان خاتە جەهەنەمەوە. زین بۆ نایەن نا؟ لەبەرەوەی واز نایەن لە کوفرەکە و شیرکەکە و زوڵمەکە و نیفاقەکە، کەی وازیان لێنا خوا هیدایەتیان هەیە. بەڵام ئەوان کە هەر سوور بن لەسەری و بەردەوام بن نایدا باشنە جەهەنەم. واضحە؟ و هیدایەتیشی داون کە هیدایەتی عامەیە، هیدایەتێکە بۆ کۆی خەڵکی هاتووە کە هیدایەتی قورئان و سوننەت و دەلالە و ئیرشادە، ڕوونکردنەوە و ڕێنماییە، هاتووە یان نا؟ هاتووە. ئەو هیدایەتەی داون، بەڵام هیدایەتی تەوفیقی نەداون. یەعنی موەفەقیان کا بۆ قبوڵکردنی ئەو قورئان و سوننەت و ڕێنماییە و کاری پێ بکەن. بەهۆی چییەوە لێی مەحروم کردوون؟ بەهۆی کوفر و شیرکیانەوە کە هەڵیان بژاردوون. ئەوە مولحیدەکانی کەن بە گومان ئەڵێن کە خوا خۆی نایەوێ کافر هیدایەت وەرگریت بۆی خات جەهەنەم. نا هیدایەتی ناردووە یان نا؟ هی دیلالە و ئیرشاد. ئێ تۆ تا ئەوە قبوڵ نەکەی ئەمە شەرتە بۆچی؟ بۆ هیدایەتی تەوفیقەکە. تۆ ئەم قبوڵ ناکەی کەواتە تەوفیقەکەش نییە بڕۆ بۆ جەهەنەم. جا بۆیە فەرمێ فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه. الله جل جلاله هیدایەتی ئیماندارانیە. کێ یای؟ اللە جل جلالە ئازایەتی خۆیانی تیا بوو؟ نەخێر اللە جل جلالە توانی هەر یەکە و لەوانەی کە ئەمڕۆ خۆیان بە موەحید و لە بە ئیماندار ئەزانن، بۆ نموونە لە منەوە دەست پێ بکە تا هەمووتان ویستی لەسەر بوایە من ئەبو جەهل ئەبووم، تۆ ئەبو لەهەب ئەبووی، ئەوی کە ئیبن سەلول ئەبوو. ها وەکو ئەو سەحابەی ئەو زمانەسی کوڕی مالیکە ئەفەرمی رسول الله صلی الله علیه وسلم لەناو ئێمەیە بوایە، چونکە ئێمە ئەمڕۆ خاوەنی عەقڵ و حیکمەت و ئەوانەین و لە فارس و ڕۆما ژیاوین و تابیعیە بە یەکێ لە سەحابەکان ئەڵێ یا ئەنەسە یا ابن مەسعودە جوان بیرم نایە یا ابن عومەڕە فەرمی ناو ئێمەیا بوایە قەدرێکمان ئەزانی ڕێزێکمان ئەگرت سەرخستنێ سەرمان ئەخست هەر نەمانەیەش پێ بخاتە سەر عەرز ئەبوایە لەسەر شانمان پێی دانایە فەرمێ زۆر لە تۆ عاقڵتر و بە حیکمەتتر و زیرەکتر و زاناتر و سەری گەورەترمان تیا بوو کافر بوو پێی. وەکو ئەبو جەهل و ئەبو لەهەب وان. ئا بۆیە دیعایە نەکەی. کێ ناڵێ ئەگەر لە ناوتانا نەبوایە تۆ ئەبو جەهلەکە نابووی، تۆ ئەبو لەهەبەکە نابووی. ئا بۆیە جا ئەو کەس قسە نەکا بڵێ منیش لە سەردەمی پێغەمبەرا بوومایە صلی اللە علیە وسلم ئاوا بووم. نەوەڵا تۆ لە سەردەمی ئەوا بوویتایە پێچێ ئەبو لەهەب و ئەبو جەهل و عەبدوڵای کوڕی سەلول و ئەوانە بوویتە. ئێوە ئەو وەختە قوڕبەسەریەکە زیاترە. بۆیە شوکری خوا بکە کە ئێستا تۆ موسڵمانێکی ئاسایی و سادەیت و تەوحیدت قبوڵ کردووە و ئامادەی لەسەری بڕۆی. ئەوە هیدایەتی اللە یە بەتۆی داوە ئەزانی چەند کەسی لێ مەحروم کردوە ئێستا تەماشای خۆت بکە تۆ هیدایەتت وەرگرتوە زاهیری وا دیارە خۆ من نازانم ناو دڵ چی تیایە ئێوەش ناو دڵی من نابینن زاهیری وا دیارە وایە بەڵام تۆ لە ناو حەو ملیار کەسا وەرەگرتوە هەڵبژێراوی ئەخر بۆیە موسڵمان نابێ خۆی بە کەم بزانێ ئەو تایبەتە لای اللە جل جلالە هەڵی بژاردوە بۆ هیدایەت ملیارانی تر هەزارانی تر هەر وەکو تۆن و لە تۆ زۆر جوانتر و لە تۆ زۆر قۆزتر و لە تۆ زۆر دەوڵەمەندتر و لە تۆ زۆر زاناتر و لە تۆ زۆر چی و چی و چی و چی کە هەمووی چییە؟ قڵپە بێتەوە بۆ جەهەنەم بە کافری و بە موشریکی ئەژی. اللە جل جلالە هیدایەتی نەداوە. بۆیە کە کێ هیدایەتی داوین؟ اللە جل جلالە هیدایەتی بۆمان ویستەوە هیدایەتی داوین. لما اختلفوا فیه من الحق بإذنه.